تەوەری دووەم لەگەڵتان بەردەوامین باس لە مردنی لەناکاو دەکەین با بزانین ئەمە چۆنایە و نیشانەکانی چین لە هەمان کاتدا تا چەند نەخۆشی پێویستە بەم بابەتەوە ئێمە دەزانین کە مردن بێگومان بەدەست خوای گەورەیە کە لە هەر کات و ساتێک بێت و لە هەر تەمەنێکدا بێت بەڵام ئێمە لە ڕووی تەندروستیەکەوە باز لەم بابەتە دەکەین من گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەم لەگەڵ دکتۆر سوارە عەلی پسپۆڕی نەخۆشیەکانی هەناوی دڵ کە بەشێکی ڕاستەخۆ لە سعودیە ئامادەیە وردەکاری ئەم بابەتەمان بۆ دەگوازێتەوە. بەیانی باش دکتۆر بەخێربێی. بەیانی باشتر بەخێر زۆر بێی. سپاس. دکتۆر با باس لە مردنی لەناکاو بکەین ئەمە چۆناییە و چۆن بناسرێتەوە؟ بەڵێ. مردنی کوتوپڕ یان لەناکاو دیاردەیەکی جیهانییە یان لە هەموو جیهانا ئەم حاڵەتە زۆر ڕوئەدات ڕۆژانە خۆمان لە فریاکەوتن ئەبینین ئەڵێ نەخۆشەکە لە پڕێکانە کەسەکە ئەین ئەڵێن کاکە ئەمە هیچی نەبوو گەنجایان بەتەمەنە لە پڕێکا کەسەکە مرد لە ڕووی زانستی ئێمە گە پێناسەی کەین هەر کەسێک نیشانەیەک نیشانەیەکی هەبێت ئەم نیشانە کەمتر لە ماوەی سەعاتێک بێتە هۆی مردنی یان بێتە هۆی وەستانی دڵ و هەناسەدانی پێوترێ مردنی کوتوپڕ یان مردنی لە ناکاو ئەمە لە ڕووی زانستی وا پێناسە ئەکرێت بەڵام کەسەکە جار هەیە چەند دەقێکە جار هەیە چەند چرکێکە نیشانەی هەیە بەڵام بۆی هەیە کەسەکە سەعاتێک پێش وەختەش نیشانەی هەبووبێت دواتر لە پڕێک ئەم جار بە قوتر یەتەوە ئەبێتە هۆی مردن و وەستانی دڵ و سیەکانی. بەڵێ دکتۆر ئاماژە بەوەدا کە نیشانە و حاڵەت هەیە ئەو نیشانە و هۆکارانە چین کە دەبنە هۆی مردنی لەناکاو؟ بەداخەوە مردنی لەناکاو بڵێن گەڕانەوە بۆ ژیان یان نەجات بوونیان لەو حاڵەتە ئەگەریان کەمە لە جیهانە بۆ منە ستا دەیان ئەگەریان هەیە بژینەوە جارێکی تر لەبەر هۆکارەکەش ئەوەیە کەسەکە لە پڕێکا ئەمرێ بەبێ هیچ نیشانەیەک زۆر جار هەیە لە کاتی حاڵەتەکە هەتا ئەگەیەنرێتە خەستەخانە کاتی ڕزگاربوون لەم حاڵەتەی زۆر کەم ئەبنێتەوە یانی گەر سەد کەس تووشی ئەم حاڵەتە بێت لە باشترین سەنتەری وڵات یان باشترین شوێنی جیهان ئەگەری هێستا دەیان نەجات بن هۆکارەکە چی هۆکارەکەی ئەوەیە کەسەکە پێشتر نیشانەی هەبووە کەم و زۆر بەڵام گوێی پێنایەوە ئەم هەنێ نیشانە هەیە لە کاتی مردنی کوتوپڕەکە ڕۆدا هەنێ نیشانە هەیە پێشتر ئاگاداریەکاتەوە ئەوانەی کە لە کاتی حاڵەتەکە ڕۆئەدات ئەگەر کاتەکەی کەم بێ ئیسفادێکی وای نابێ ڕاستەکەی زۆربیان ئازاری سەرسنگیان هەیە بۆی هەیە تەنگە نەفەسی لەگەڵا بێت بۆی هەیە دڵ پەلەپەلبوونی لەگەڵا بێت بۆی هەیە بورانەوەی لەگەڵا بێت جارش هەیە کەسەکە هەستەکان و نیشانەی وەکو هەڵامەت سەرئێشە و بێهێزیەکی لەگەڵا بێت بەڵام ئەگەر بێت و لە حاڵەتی وەستانی دڵەکەی ڕۆبات یان بۆ منە کەمتر لە یەک سەعات و کەسەکە بمرێت ئەم یان دڵەکەی بوەستێت ئێمە ئەڵێن وەستانی دڵەکەی ئەمە ئەگەری دەرباز بوون و یان قوتاربوونی کەمە لەبەر هۆکارەکە چی هۆکارەکە ئەوەیە ئەبێ ئەو کەسێک کە لەلایەتی یان ئەبێ کەسێکی لەلای بێ کەسەکەی کە لەلایەتی ئەبێ شێلانی دڵ بکات بزانێت CPR بکات شێلانی دڵ بکات بۆ ئەوەی جارێتر دڵەکەی بکەوێتەوە ئیشکردن. هەموو کەسێکی ئاسایی توانێ ئەمە بکا؟ بە دڵنیایی بەس ئەبێت کەسەکە بینی بێت ئەمە پێ وترێ first aid یان لە زمنی فریاگوزارە سەرەتاییەکانە ئەبێ هەموو کەسێک لە ماڵەکەوە بزانێت کە کەسێک دڵی ئەوەستێت چۆن ئەزانێت دڵی وەستاوە ونیە خۆ هەموو کەسێک بکەوێت بە عەرزا دڵی نەوەستاوە نیە لەوانەیە کەسەکە بورا بێتەوە لەوانەیە گێژ بێت لەوانەیە حاڵەتێکی تر بێت لەوانەیە گەشکە بێت بەڵام ئەو کەسێک کە دڵەکەی ئەوەستێ بیناسیتەوە هەناسەدانی نامێنێ لێدانی دڵی ئەوەستێ ئەو مانای مردووە بە مردوو حساب ئەکرێ بێ CPR بۆ دەست پێ بکە لەبەرەوە ئەمە ئەو کەسەی لەلانەی لە نانە بێت دووەمیان تاوەکو ئیسعاف ئەگاتە شوێن و ئەیباتەوە ئەمانە هەموو کاتن ئەو کاتانە گرنگن کە باشترین کات بۆ دەربازبوونی لەوانەیە دە دەقە بێت لەوانەیە زیاتر بێت ئەگەری گەڕانەوەی کەم بێت لەبەرەوە گرنگە ئەو نیشانەی کاتی مردنەکە ڕاستێکی سوادێکیان بەس گرنگ ئەوەیە دیراسێکیان کردووە ئەم نیشانە چین کە پێشبینی مردنی ناکاوەکە ئەوە گرنگترە بۆ نەخۆش ئێمە گرفتەکە لە هەمجار لەوە لێمان دروستە بێت هەمان نیشانەی کە ئەوەن بەڵام پێشتر بۆی یەت بۆ منە ئازارێکی سەر سنگی بۆیەت بۆ من لەوانەیە هەفتەیەک پێشتر دوو هەفتە پێشتر ئازارێکی بۆ هاتبێت زۆربیان نیشانیان هەیە لە پڕەکەنەستی پێکات نەنا خۆی خۆی کەسەکە جار هەیە کەسی یان جار هەیە عیلەکەی بۆ منە کەسەکە دەقێک بوراوەتەوە لە ماڵەوە کوڕێکی گەنجە بەتەمەنە دەقێکە بوراوەتەوە کە هەڵەسێتەوە ئەڵێ هیچ عەیبم نییە هەموو شتێکم باشە بەس ئەبێ عایلەکەی دەوروبەری خۆی تەرکیز کاتە کە ئەم شتەیە شتێکی نامۆ بووە تا ئێستا بورانەوە دڵ پەلەپەل بوون ئازاری سەرسنگ لە کەسانی کە ئەگەری نەخۆشیەکانی دڵیان هەیە ئەبێ بە هەند وەربگیرێت یان لەو کەسانی کە لە خێزانەکەیان نەخۆشی دڵیان هەیە بە هەند وەربگیرێت خاڵێکی تریش هەیە کە بۆ منە کەسەکە لە عایلە مردنی کوتوپڕیان هەیە. وەڵا ئەڵێ برایەکی گەنجم هەبوو. هیچ عیبی نەبوو لەسەر ئیشەکەی کەوت و ینی لە لەسەر ئیشەکەی ئەکسەر مرد بەبێ ئەوەی هیچ سەبەبەکەی بزانن ئەمە لە جیهانە وایزی لێ نانە ئەیبەنە بڵێن ئەیبەنە طب عدلی پشکنینی توێکاری بۆ ئەکەن بزانن هۆکارەکەی چییە بۆ ئەمنە کارەبای دڵی بووە دەماری دڵی گیراوە بۆی هەروەها لە هەموو عایلەکەی screen ی بۆ ئەکەن فەحسی بۆ ئەکەم زان هۆکار چییە لە عایلەم گەنجە لە پڕەکە مردووە لە بەرەوەی بۆ ماوەیی دەوری هەیە ئەگەر بۆ ماوەی بێ ئەبێ هەموو عایلەکە پشکنین بکە چاودێری خۆی بکات ئێمە بەداخەوە ئەم حاڵەتە زۆرە بینین لە عایلەکەیان لە گەنجە مردنێک ڕوو ئەدات بەڵام ئەوانتر هیچ گوێی پێنایە هەتاوەکو کەسێکی تر تووشێ بێت لە عایلەکە لەبەرەوە گرینگە ئەو نیشانە هەر کەسێک ئەگەری نەخۆشیەکانی دڵی هەبوو لەبەرەوە دڵ هۆکاری سەرەکی دواتر لە هۆکارەکان باسیەکەی لە هەر عایلێک ئەگەری نەخۆشیەکانی دڵی هەبوو هەر نیشانێکی نامۆ هەبوو بێ سەردانی پزیشکە ئەگەری نەخۆشیەکانی دڵ چییە بۆ بنە کەسەکە جگەرە کێشە زەختی لەگەڵە شەکرەی هەیە قەڵەوە جوڵەی نییە تەمەنی هەیە نەخۆشی دڵ لە عایلەکان هەیە چەوری خوێنی هەیە ئەمانە ئەگەری نەخۆشەکانیان دڵیان هەیە هەتاوەکو چەند ئەم risk factor انە کۆ بێتەوە ئەگەرەکە زیاترە بێت لەبەرەوە هەر یەکێک لەمانە نیشانەیەکی نامۆی تیا دەرکەوت دەبێت سەردانی پزیشکە ڕاستە بۆم نە کەسەکە لەوانەیە پێشەوەی مردنی لە ناکاو ڕووبات کە تێکچوونی کارەبای دڵی بێت لەوانەیە کەسەکە یەک دەقە بەهۆی تێکچوونی کارەبای دڵەکەیەوە ببورێتەوە دوایی وەک خۆی لێتەوە نۆرمال هەموو شتێکی نۆرمالە بێتەوە بەڵام ئەم نۆرمالەیان مانای ئەوە نیە کەسەکە تا سەر نۆرمال دکتۆر ئێمە دەمانێت پۆلێنی بکەین بۆ نە ئەوانەی کە مردنی لەناکاو نەخۆشی دیکەیان لەگەڵدا نەخۆشی درێژخایەنیان هەیە ئەوانشی کە تەمەنێکی بۆ منە گەنجیان هەیە تەمەنێکی کەمیان هەیە بەڵام دووچاری مردنی لەناکاو دەبن باشە ئەوانەی کە ئەمە زیاتر تیشک بخەمە سەر ئەوانەی کە نەخۆشیان نییە تەمەنێکی کەمیان هەیە دەکرێت تەنها بۆ ماوەی بێت بۆ نە لە خێزانێکیان بزانێت کە ئەندامێکیان تەمەنێکی کەمی هەبووە دووچاری مردنی لەناکاو بووە هەبێت ئەمیش ئەم پێشبینیە بۆ خۆی دابنێ؟ بە دڵنیاییەوە هۆکارەکان فەرقەکە ئەوەی کە لەبەر چاوی خەڵکە وێ ناکراوە ئەو مردنی کوتوپڕ لە بەتەمەن ڕوادات ئەو کەسێک کە نەخۆشی دڵی هەیە بەڵام لە واقع ڕاست نییە لە واقع لە گەنجانیشە ڕوادات هۆکاری سەرەکی لە گەنجان تێکچوونی کارەبایی دڵە کارەبایی دڵ بۆ ماوەی دەورێکی زۆر زۆری باڵای هەیە لە تێکچوونی کارەبای دڵ کەسەکە جار هەیە لە کاتی مەلەکردنا دڵی ئەوەستێ کەسەکە جار هەیە لە کاتی ڕاکردنا دڵی ئەوەستێ نەخۆشەکەی وایە تێکچوونی کارەبای دڵەکەی وایە کەسەکە جار هەیە بەهۆی دەنگێکی بەرزەوە دڵی ئەوەستێت ئەمە بۆ ماوەیین کار تێکچوونی کارەبایی دڵیشن جار هەیە نا بە پێچەوانەوە هەر کارەبایی دڵن بەڵام بە شێوەیەکی تریان گێژە بن گێژبوونەکەی چارەسەر ناکرێت تا لە پڕێکا بێتە مردنی کوتوپڕ هەنێ جار هەیە دڵەکەی قابلێتی تێکچوونی کارەبای دڵی خراپی هەیە شوێنێک کارەبای دڵ ئەبێتە هۆی دڵوەستان بۆ منە کەسەکە لە کاتی یاریکردن یان لە کاتی هەر یاری وەرزشێکە کە ئیکات زەبرێکی تون بەسەر سنگێکەوێت ئەم دڵی ئەوەستێت ئەمە بۆ ماویش دەوری هێجار هەیە بۆ ماویش دەوری نییە بەڵام گرنگە ئەم خاڵانە بڵن لە خێزانەکەت ئەکیکرێتەوە ئێستا بەداخەوە دیاردەیەکی تر لە جیهان ڕوویداوە، خواردنەوەی مادە بێهۆشکەرەکان، مخدرات و حەشیش و ئەم بابەتانە، کۆکاین، ماریوانا، هیرۆین، ئەمانە کە مادەی هۆشبەرن بەکارێت یەکێکن لە هۆکاری مردن لێ ناکاو هۆکارەکەشی چییە؟ کە مادەکە زۆر ئەخورێتەوە ئەبێتە هۆی تەسکبوونەوەی دەماری شاخوێنبەرەک دەماری تاجی یان خوێنبەری تاجی بە دەوری دڵ بێتە هۆی تەسکبوونەوە و وەستانی دڵ. دکتۆر ئێمە دواتر دێینە سەر نەخۆشیەکانی دڵ و دەمارەکانی دڵ بەڵام دەمەوێت لەسەرەوە بوەستمەوە لەسەر حاڵەتەکانی مردنی لە ناکاو بوەستمەوە تا چەندێک لەگەڵ گەرمایە بەرزبوونەوەی وەرزەکانی گەرما بەتایبەت لە ئێستا لە وەرزی هاوینان کاریگەری دەبێت لەسەر مردنی لە ناکاو زۆر جار لە شوێنان بەرچاومان دەکەوێت کە کەسێک بە بۆنەی بەرزبوونەوەی پلەیەکی زۆری گەرماوە گیانی لەدەستداوە تێبینی تۆ چیە لەسەر؟ بەڵێ ئێمە وەکو باسمان کرد هۆکارەکانی دڵ هۆکاری سەرەکین بۆ مردن لە ناکاو بەڵام ئێمە ئەومان لە بیر نەچێت جار هەیە هۆکارەکەی حاڵەتی تێکچوونی کانزاییەکانی خوێنە یعنی مادەی پۆتاسیۆمە مەگنیسیۆمە سۆدیۆمە کەمەکات ئەبێتە هۆی بورانەوە جارشی ئەگەر بێت درەنگ بەدەمیەوە بچێت بێتە هۆی وەستانی دڵ لە بەتەمەنەکان یان لە مناڵەکان ئەمانە معڕەزترن تووشی heat stroke بن، heat stroke یانی گەرمیان بەرکەوێت و ماکەکانی گەرمی بوون تیان دەرکەوێت. ئەم کەسەی بەتەمەنە یان کەسێکی کۆرپەیە مناڵە وەکو گەنج نییە هەست بە هەموو نیشانەکانی وشکبوونەوە بکات. ئێستا تۆ لەبەر گەرماکە دائەنیشیت. هەستەکەی گیانت تێکەچێ ئاراق زۆرەکەی تەحەملی ناکەی تەجربە بەڵام بەتەمەن بۆی نییە بەو شێوە بێت لەوانەیە ئاوێکی تەواو لە دەست لە لەشیا بچێتە دەرەوە کە کە ئاو لەشیا ئەڕوا بە فیڕەوە لەگەڵیشا مادە کانزایەکان سۆدیوم و پۆتاسیۆمیش ئەڕوات ئەگەر بێت و لە کاتێکی تەواوە ینی چاودێری نەکرێت و سەرپەرشتی نەبێت تایبەتی بەتەمەنەکان ئەبینین تەحەملی ئەو گەرمایە ناکات تەحەمل نییە مەسەلەکە مەسەلەکە ئەبێتە هۆی وشکبوونەوە و تێکچوونی کانزایەکانی خوێنیان ئەمە بێتە هۆی مردنی ئەم کەسانە جاری تریش هۆکاری تریش هەن ئەم حاڵەتە سەرێترەکەم بۆ منە کەسەکە جەڵتەی دڵی هەیە یان مەسەلەی شەکرەی هەیە ئەمانە ئەبێتە هۆی ئەوەی کەوا گەرماییەکە ئیشەکە سەرێتر بێت. بەرگری جەستە دکتۆر؟ بەڵێ؟ بەرگری جەستە؟ ئەمانە هەموو کاریگەرن بەڵام ئەم دوو بەتەمەنانە بەتەمەنەکان و مناڵەکان زیاتر معڕەزترن بۆ لە بەرزبوونەوەی پلەی گەرما هەر ئەبینیت هەموو جارێک لە شەپۆڵێکی پلەی گەرما بەرزەبێتەوە شەپۆڵێک یەت بۆ ئەوروپا دیاردەی مردن زۆر زۆر زیاد بێت هۆکارەکەی ئەوەیە بەتەمەنەکان لەم کاتانە ئەبێت چاودێری زیاتر کرێن بۆ من داوایان لێکرد بە هیچ شێوەیەک نێنە بەرخۆ لەم کاتانە فێنککەرەوە بەکاربێنن ئاگایان لە ئاو خواردنەوەی مەزبوط بێ ئەمەش یەکێکە لە هۆکاری مردن بەڵام ئەو مردنی ناکاو نییە هاتن نیشانەی هەیە پێشتر نیشانەکانی تیا دەرکەوتووە بەڵام چاودێری نەکراوە تا بۆتە هۆی مردن. دکتۆر لەناو هەرزەکارانە حاڵەتێک بەتایبەت لەم چەند ساڵەی ڕابردووە باوە یاریکردن یاریکردنە ئەلیکترۆنیەکان کە زۆرمانەوە لەسەری و نەخەوتن کە دەبێتە هۆی حاڵەتە دەروونیەکان و زۆر جاریش ئەوەی لێکەوتووەتەوە بە تایبەت لە ئەمریکا و لە ئاسیادا زۆر جار مردنی لە ناکاوی لێکەوتووەتەوە تێبینی تۆ چییە لەسەر ئەمە؟ مەسەلەی ڕاستەکەی پەیوەندی ڕاستەخۆ نییە ینی بۆ من پەیوەندی ڕاستەخۆ نیە بۆ منە زۆر بەکارنانی یاری ئەلیکترۆنیەکان بەڵام ئێمە لە ڕووی زانستیەوە ئەڵێن بۆ منە هەر کەسێک کە ئیشێک ئەکات زیاتر لە سەعاتێک بوو ئەبێت زیاتر لە سەعاتێ دانیشتنی هەبوو ئەبێت دە دەقیق هات و چۆ بکات نابێ هەر بە جوڵە بمێنێتەوە لەبەرەوەی مانەوە بەردەوام ئەبێتە هۆی کەمتر گەڕانەوەی خوێنهێنەرەکان بۆ دڵ بێتە هۆی خوێن کڵۆبوون لە قاچەکان قەڵەوی ئەبێتە هۆی یەکێکە لە هۆکارەکان ئەوەی بێتە هۆی قەڵەوی یان بێتە هۆی بەرزبوونەوەی چەوریەکانی خوێن ئەمانە ئەمن هۆکارن بۆ توشبوونی بە نەخۆشیەکانی دڵ بەڵام ڕاستەوخۆ هیچ پەیوەندیەک نییە بە یاری ئەلکترۆنی و مردن ناکاو بەڵام بە تەکید تو تا چەند هۆکاری نەخۆشیەکانی دڵ زیاد بکەیت مردنی لە ناکاو یان نەخۆشیەکانی دڵ زیاتر ئەکەیت. بەڵێ دکتۆر بابینە سەر بابەتی نەخۆشیەکانی دڵ هەرچەندە سەرتا کەمێک باست کرد بەڵام ئەوێ وردتر ئاماژەی پێ بکەین باز لە نەخۆشیەکانی دڵمان بۆ بکە لە هەمان کاتدا تا چەند ینی ئەمە بە هۆکارێکی دیکەدا دەندرێت بۆ مردنی لە ناکاو. بەڵێ ڕاستەکەی مردن لە ناکاو حاڵەتێکە ڕوادات بەڵام نەخۆشیێکی تایبەت نییە ئەبێ بە دوای نەخۆشیەکەی بگەڕێت ئەی نەخۆشەکەی بدۆزیتەوە ئەمەی کە گرنگە لە مردنی ناکاو کە سەتا پەنجای ئەو کەسانەی کە لە مردنی ناکاویان هەیە نەخۆشی دڵیان هەبووە خۆیان هەستیان پێ نەکردووە ئەوە گرنگە یانی دوو کەس ئەگە بمرێ یەکێکیان نەخۆشی دڵی هەبووە خۆی هەستی پێ نەکردووە بۆ ئەوەی حاڵ نەخۆشەکان بزانین کارەبایی دڵ یەکێکە لە هۆکارە سەرەکیەکان تێکچوونی کارەبای دڵ ئەبێتە هۆی ناڕێکی لە پەمپی دڵ لە گرژبوون و خابوونەوەی دڵ ئەبێتە هۆی مردنی لە ناکاو لەبەرەوە گرنگە هەر تێکچوونێکی کارەبایی دڵ هەبوو بۆ منە کەسەکە بەهۆی دڵ پەلەپەل بوونەوە گێژە بێت ئەبورێتەوە ناڕەحەتێکە ئازاری بۆ دروست دەکات تەنگە نەفەسێکات ئەبێ بە جدی وەری بگرێت ئەبێ سەردانی پزیشک بکات بە تایبەتی ئەوی کە risk وەکو باسمان کە risk factor یان هۆکاری نەخۆشەکانی دڵی زیاترە لە کەسێکی ئاسایی ئەمە یەکجاریش هەیە بۆ منە کەسەکە دەمارگیرانی هەیە بۆ منە زەبحەی هەیە جەڵتەی دڵی توش بووە ئێستا لە ژێر چاودێری و چارەسەرە ئەگەر بێت و ئازارێکی تری بۆ هاتەوە یان کارەبای دڵی تێکچوو یان تەنگە نەفەس بوو یان بورانەوەی هەبوو ئەمە مانای ئەوە نیشانەیەکی ئاگادارکەرەوەیە ئەبێ بە زووترین کات سەردانی پزیشکی خۆی بکات لەوانەیە چارەسەری زیاتری پێویست بێ لەوانەیە پێویست بە قەستەرە و شەبەکە و باڵۆن بکات ئەمە حاڵەتێکی تر ئەمەش کە نەخۆشیەکانی دڵ ینی گرژ بوونەوە زەبحە مەسلێکی تر ئەو کەسانی کە دڵیان سستە تا قوتی دڵیان کەمتر بێت ئەگەری مردنی ناکاویان زیاترە لەبەرەوە ئێمە بە ڕێنمایی پزیشکی هەر کەسێک قوتی دڵی دابەزی خۆی دڵی دابەزێت جیهازی بۆ دانرێت جیهازی دڵی بۆ دانرێت ئیشی جیهازە تەنها ئەوەیە ئیشی ئەوە ئەکات لە تێکچوونی کارەبای دڵ کارەبای کارەبای لێ ئەیات و چاکی ئەکاتەوە بۆی بیپارێزێت لە مردنی ناکاو لەبەرەوە گرنگە ئەو کەسانێک کە دڵیان سستە گەنە قۆناخێکی تایبەت لە دڵ سست بوون کە بە ئیکۆ دەرەکەوێت ئەبێ پێویستە جیهاز دابنێن بۆی بیان پارێزێت لە مردنی کوتوپڕ. خاڵێکی تریش بە کە باسمان کرد ئەوە بوو مەسەلەی زۆر بەکارهێنانی مادە هۆشبەرەکان، ئەو کەسانەی کە ئالوودەی مادەی هۆشبەرن ئەبێ ئاگاداری ئەم خاڵە بن هەر کاتێ لە کاتی بەکارهێنانی لەبەرئەوەی ڕاستەکەی ئەم دیاردەیە بە شێوەیەکی نهێنی ئەکرێت هەر کەسێک مادەی هۆشبەر یان ئەو کەسانە کە جگەرە زۆرە کێشن ئەو کەسانی کە مەشروب زۆرە خۆن ئازارێکیان بۆیە تەنگە نەفەسیەکیان بۆیەت یان گێژبوونێک یان دڵ پەلەپەلبوونێکیان بێت ئەمە ئاگادارکەرەوەیە ئەگەر بێت و کەسەکە ڕاستە با دەقێکیش بخانێت بەڵام ئاگادارکەرەوە ئەگەر بێت و گوێی پێنایات لەوانەیە لە داهاتوو لە مای کەمتر لە مانگێک دوو هەفتە ئەگەر حاڵەتەکەی خراپ بێ بێتە هۆکاری مردنی کتوپڕ. دکتۆر لە سەرەتای قسەکانتا ئاماژە بەوە ببورە ئاماژە بەوەدا کە وەرزشکردن زۆر جار وەرزشکردنی زۆر دەبێتە هۆی هیلاکی و مردنی لەناکاو، بەڵام دەمەوێت لە بەرامبەردا سوودەکانی وەرزشم پێ بڵێی بۆ ڕێگریکردن لە مردنی لەناکاو. ببورە نا مەرز ئێمە یەک حاڵەتی مردنی کتوپڕمان هەیە لە کاتی وەرزش کەسەکە هەستی پێکا ئەگەر نا وەرزش هەموو کاتێ باشە وەرزش کەسەکە بۆ منە حاڵەتێکی تێکچوونی کارەبایی دڵی هەیە بەهۆی زەبرێکی دەرەکیەوە لە کاتی وەرزشەکە ئەبێتە هۆی مردنی لە ناکاوی ئەبێتە هۆی وەستانی دڵی ئەگەر نا بە هیچ شێوەیەک وەرزش. واتە ئەو کەسانەی نەخۆشی دڵیان هەیە دەبێت بە ئاگەداریەوە وەرزش بکەن و نا نا لەژێر ئەمە ڕێنماییا بێ؟ بۆ حاڵەتێکی گەنجانە نا بە هیچ شێوەیەک ئێمە ئەو کەسانەی کە نەخۆشی دڵیان هەیە دوای چاکبوونەوەی لە نەخۆشیەکانی دڵ دوای ئەوەی قەستەر و شەبەکە و باڵۆ نەکەن وەزعیان جێگر بێ یەکەم شت کە داوایان لێکرێتەوە بچنەوە وەرزش کەسێک کە متابەعەی مانگ دکتۆری هەیە یەکەم پرسیاری لێکرێ ئایا جوڵەت هەیە وەرزشەکەیت یان نا ئەگەر کەسەکە نەیکا ناچارین فەحسی جوهدی بۆ بکەین بۆی بزانین حاڵەتی ئەمە دڵی چۆنە لە کاتی هیلاک بوون وەرزش زۆر گرنگە وەرزش ئەبێتە هۆی ئێمە لە لەشە لە دڵە بێجگە لە دەمارە سەرەکیەکان دەماری لاوەکیمان هەیە وەرزش ئەبێتە هۆی فراوانبوونی دەمارە لاوەکیەکان کە یارمەتی دەمارە سەرەکیەکان ئەدات وەرزش ئەبێتە هۆی کەمبوونەوەی چەوری کە هۆکاری سەرەکی جەڵتەی دڵە وەرزش ئەبێتە هۆی ڕێکخستنەوەی زەخت وەرزش ئەبێتە هۆی دابەزینی کێش وەرزش خاڵێکی زۆر گرنگە بۆ هەموو نەخۆشیەکانی دڵ زۆر جار هەنێ حاڵەت هەیە کەسەکە دەرەجە یەکی زەختی هەیە چەوری بەرزە ئەگەری نەخۆشی دڵی زیاد یەکەم خاڵ کە تەئکید لێ دەکەینەوە وەرزشە وەرزش لە هەموو تەمەنێک گرنگە وەرزش لەو کەسانەی کەوا بۆ منە کەسێک تەمەنی 80 ساڵە دوو 80 ساڵی ئەینی بە تەنیشت یەکەوە تەنها شت خاڵێک کە جیان ئەکاتەوە ئەمەیان بۆ نە سەلامەترە بۆ عەمەلیات بۆ ڕۆشتن بۆ نەخۆش ئەمەیە ئەم کەسە لە ڕووی جوڵە و وەرزشەوە چالاکە یان چالاک نییە لەبەرەوە وەرزش هیچ سەقفێکی نییە هەموو کەسێک ئێمە بۆ منە مەسلەی ڕاهێنان هەیە rehabilitation هەیە کەسەکە ئەگە وەرزشیش نەکا ئەبێ بچیتە سەنتەری دیاریکراو بۆ ئەوەی ئامادەکرێتەوە جارتر وەرزش بکاتەوە. بەڵێ دکتۆر لە پاڵ وەرزش با بێینە سەر خۆراک. بەڵێ. ئەو خۆراکانە چۆنن یانی ئەو خۆراکانە کامانەن کە بۆ تاکێک باشە بە تایبەت ئەوانەی کە گرفتی دڵیان هەیە یاخود نەخۆشیەکی دیکەیان هەیە بۆیە لەم مردنی لەناکاو بە دوور بن ئایا خۆراک تا چەند ڕۆڵی هەیە lifestyle تا چەند ڕۆڵی هەیە لەگەڵ لە پاڵ ئەوانەدا ئینجا وەرزش بکات؟ بەڵێ lifestyle بە دڵنیاییەوە ڕۆلی سەرەکی هەیە لە نەخۆشیەکانی دڵ یەکێکە لە هۆکارەکان جار هەیە کەسەکە یەک نەخۆشی هەیە قەڵەوی و خراپی خواردنەکانی هۆکارن کەەوە ئەگەری نەخۆشیەکانی دڵەکەی زیاتر بکات بە نسبەت خواردنە تەندروستەکان کە بەردەوام زەختی لەکرێتەوە بۆ منە بۆ نەخۆشانی شەکرە بۆ نەخۆشانی زەخت بۆ نەخۆشەکانی دڵ تقریبان یەک خۆراکن ئەویش ئەوەی کە تەکی دەکرێتە سەر میوە و سەوزە بەداخەوە میوە سەوزە ئەبێ ئیهمال نەکرێت بە هیچ شێوەک ڕۆژانە سێ بۆ پێنج جار لە خواردنە سەرەکیەکان یان لە بەرکوڵەکان یان لە بەینی ژەمەکان میوە و سەوزە بخورێت کە ئەمە زۆر جار هەیە کە خواردنێکی ناتەندروستە خۆی بۆ منە حەزل لە کەبابێکە یان حەزل لە خۆی وتە fast food ێکە کە لە ڕووی تەندروستیەوە زۆر زەرەریان هەیە ئەگەر بێت و میوە و سەوزەی لەگەڵا بخۆیت ئەم نەخۆشیەکانی دڵ یا ماکەکانی نەخۆشی شەکرە هەر زەختە یان چی کەمیەکاتەوە ئەوێتە هۆی زووتر هەرسکردنی ماددە زیان بەخشەکان لە لەشە ئەمە یەکەم خاڵە دووهەم خاڵ تەئکید کرێتەوە لەسەر چەوری کە بەداخەوە لە ماڵانە ئێستا زەیتی تیجاریەکە بەکارێت کە لە ڕووی زانستی ئەم زەیتە تیجارە زەیتی سروشتی نییە بەڵکو پێکهاتەکەی دەستکاری کراوە ئەنجا ئامادەکراوە ئەگەر بکرێت زەیتی زەیتون یان چەوری ناتێر چەوری ناتێر هەر لە زەیتی زەیتونە نیە لە هەندێک مادەی تریشا هەیە دروست دەکرێت ئەگەر بێت و خواردنەکەت بکرێت بەمە و کەمتر بێت لە سادەی ئەو وزەی کە ڕۆژانە ئەی وەریەگریت ئەمە خاڵێکی تری گرنگە لەبەرەوە ئێستا بۆ منە دەریای ناوەڕاست لەبەرەوەی زەیتی زەیتونیان زۆرە داری زەیتی زەیتون هەموو ئەو وڵاتانی کە لەسەر دەریای ناوەڕاستن. ئەبینیت گرفتەکانی دڵیان کەمترە هۆکارەکەی ئەوەیە زەیتی زەیتون بەکارێنن بۆ وەکو ڕۆن وەکو ڕۆنی چێشت بەکارێنن خاڵێکی تر ئەوەیەکەوە خواردنی fast food بەکارنێنرێت کە خواردنەکان زیاتر کوڵا و سروشتن لەبەرەوەی fast food بەهۆی چەوری و بەهۆی ئەم ئامادەکردنی کەتیایەتی تووشی حاڵەتێکی پێتوێ resistant کاربۆهێدرێت یعنی ئەم پێکهاتە کاربۆهێدراتێک کە بە شێوی سروشتی هەیە بۆ بنە بە شێوەی تێکەڵ هەیە بە شێوەی سادە هەیە ئەو سیفەتەی تیا نامنێ کاربۆهایدرێتێ دروست دەکات کە ئەیخۆیتەوە لەش هیلاکە بێ وەکو ئەوەیە لەش دە هێندەی خۆی تاقە بخاتە سەر تاوەکو ئەمە هەرس بکات لەبەرەوە خواردنی fast food ەکان زۆر جاریش کە خواردنێکی قورسە خۆی دوای ئەڵێ خەوم یە یەکسەر با بچم بخەوم. بەڵێ ئەمە گرنگن خاڵە کە تەئکید لەسەر بکرێتەوە هەروەها پێکهاتەی بۆ منە ئەو خواردنەی کە ئەیخۆیت پرۆتینەکەت سەتا 25 بێ مادەی دانەوێڵەییەکان بۆ منە پاقلەمەنییە، گەنم و جۆ، ئەم بابەتانە لە پێکهاتەکان سەتا 25 بێ، سەتا 25 تریش پرۆتینەکان بێ، ئاوا بێت تەوزیعی بکەیت خواردنەکان تەنها یەک هۆکار نەبێت، یعنی یەک شت نەبێت بۆ خواردنەکەی کە بەکارێنیت. ئەمانە خواردنی تەندروستن ئەتپارێزن لە تێک بوون بەرزبوونەوەی چەوری، ئەتپارێزن لە توشبوون بە شەکرە، ئەتپارێزن لە بەرزبوونەوەی زەخت. خوێکەش بە تەئکید ئەبێ خوێ کەم بکرێت بەداخەوە ئێمە لە ناوچەیەکین خوێ زۆر بەکارێت هەندێک وڵات هەیە خوێ کەم بەکارێنێ کە ئەمە شتێکی زۆر تەندروستە ئەبێ ڕێژەی خوێکە لە 5 گرام زیاتر نەبێ بۆی گرفتی دڵ بەجێ نەهێڵێ. بەڵێ دکتۆر دەمەوێ ڕێنمایی تۆ وەربگرم بۆ ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەنی دڵیان هەیە چۆن مامەڵە لەگەڵ خۆراک و سیستەمی خەو و تەندروستیاندا بکەن بۆی تووشی مردن لەناکاو نەبنەوە. ئەمانەی نەخۆشی دڵیان هەیە ئەگەری توشبوونی مردنی ناکاویان زۆر زیاترە لە خەڵکی ئاسایی، لەبەر ئەوە هەم هەر نیشانەیەکی تیا دەرەکەوێت بە جدی وەریگرن، مراجعەیەکی دکتۆرەکەیان بکەینەوە، مراجعەیەکی چارەسەرەکەنەوە بکەنەوە، دووهەم هەر کەسێک کە نەخۆشی دڵی تیا بوو تەنها خۆپارێزی یان خواردنی تەندروست و وەرزش هەموو شتێک نییە، کەسێک کە نەخۆشی دڵی تیا دروست بوو ئەبێت چارەسەرەکان بە ڕێکوپێکی وەگرێ زائیدەن خاڵەکانی تر جێبەجێ بکە. بۆ منە هەموو کاتێک وەرزش پێویستە، واز لە هێنان لە جگەرە پێویستە، خواردنی تەندروست پێویستە، بەڵام کەسێک تا ئێستا نەیکردووە، مزاعفات توش بووە، چارەسەر وەرەگرێت کە ئەمانە دەست پێکا چارەسەرەکان ونەکا ئەبینێ جارێک گرفتی تری بۆ دروست دەکات. خاڵێکی تر ئەوەیە کەوا بۆ بێ نەخۆشی دڵ مانای ئەوە نییە کۆتایی ژیان، کەس هەیە نەخۆشی دڵی هەیە بە 50 ساڵ و ئەژی بەردەوام لە ژیان، هۆکارەکەی ئەوەیە چارەسەر وەرەگرێت و چاودێری خۆی ئەکات و ژیانی ئاسایی سروشتی ئەبێت. باشە دکتۆر تۆ لە سەرەتا ئاماژەو بە پشکنین کرد من ئەمەوێ بزانم بۆ منە تاکێک بۆی لە تەندروستی خۆی دڵنیا بێت چەند مانگ جارێ پشکنین بکات ئەو پشکنینانە چین کە پێویستە ئەو کەسە ئەنجامی بات؟ مەسەلەی پشکنین ڕاستەکەی هیچ شتێک نییە بە ناوی پشکنینی گشتی ئەوەی کە لە کوردستان دیعای بۆ ئەکرێت پشکنین بە گوێرەی حاڵەتەکان ئەکرێت، وەکو باسم کرد وریایی تاک، بۆ منە لە عایلەکی زەختت هەیە، شەکرەت هەیە، دڵت هەیە، تۆ ئەم تاکە ئەبێ کە جیاواز بێ لەگەڵ تاکێک کە لە عایلەیەکا بێت هیچ گرفتێکیان نییە، ئەمە جیاوازە، ئەمە پشکنینی گشتی ناوێت، ئەمە سەردانی پزیشکەکە، پزیشک بڕیاری پشکنینی گشتی ئەدات، لەبەرئەوە لە جیهانە ڕێنمایی تایبەت هەیە بۆ ئەو کەسانەی کە زەختیان هەیە، هەر کەسێک تەمەنی گەشتە 18 ساڵ ئەبێت ساڵێک ساڵی جارێک زەخت بکرێت. ساڵی جارێک پشکنینێکی شەکرە بکرێت بەڵام کەسێک مردنی کوتوپڕیان هەیە ئەبێ بێ فەحسی بۆ ماوەی بکرێت فەحسی تایبەت بکرێت کەسێک نەخۆشیەکانی دڵ مردنی پێشوەختە بەهۆی نەخۆشیەکانی دڵیان هەیە کارەبای دڵ پشکنین دەکرێت ئیکۆ پشکنین دەکرێت کەسێک ئەگەری توشببوونی بە نەخۆشی دڵ بەهۆی چەوری خوێنەوە هەیە پشکنین تایبەتیان بۆ کرێت جار هەیە ئەشیعی تایبەتیان بۆ ئەکرێت بزانین ئایا دەمارەکانیان کلسی تیا دەرکەوتووە یان تیا دەرنەکەوتووە لەبەرەوە پشکنینی گشتی بەداخەوە خەڵک ئەڵێ من جگەرە کێشم 20 ساڵە جگەرەش کێشم فەحسشم کردووە هەموو فەحسەکانم نۆرمەڵە بەڵام کە پرسیاری لێکە ئەبینی نەخۆشی دڵی توش بە بێ و خوێست بێکەوە کارەکە چییە کەسەکە ژیانی دانیشتنە جوڵەی نییە وەرزش ناکە ڕاکردن ناکە بەڵام کە ڕائکات کە پێی ئەڵێ ڕابکە یا بەرزایی ئەبینی زەبحەی بوێت نیشانەی تەسکبوونی دەمارەکانی دڵە لەبەرئەوە پشکنینی گشتی نییە، بەڵکو ئەبێ پزیشکێکی پسپۆر بڕیار لەسەر پشکنینەکان دا. ئەوە گرنگە یەکەم خاڵ دەوروبەری خۆت گرێش نەخۆشیان هەیە ئەبێ تۆ جیاواز بی لەگەڵ خەڵکە، دووهەمیشیان ئەگەر تۆ مەترسی نەخۆشیەکانی دڵت هەیە بۆ منە زەختە، شەکرەیە، قەڵەویە، جگەرە کێشانە، نەجوڵانە، چەوری خوێنە بۆ ماوەیە ئەبێت تۆ جیاواز بی لەگەڵ خەڵکێکی تر ئەبێ پشکنینەکانت جیاواز بێ متابعە جیاواز بێ نەک چاوەڕێ بکە هەتاوەکو یەتە بەر دەرگاکەت. بەڵێ دکتۆر زۆر جار نەخۆش خۆڕسکانە بە بێ ڕێنمایی دکتۆر دەرمان بەکارەهێنێت زۆر جار ئەو دەرمانە زیانێکی گەورە بە جەستەیەک دەگەیەنێت تا چەندێک بەکارهێنانی دەرمان بە بێ پرسی دکتۆر دەبێتە هۆی مردنی لەناکاو؟ چونکە زۆر جار نەخۆشێک هەیە دەرمانێک بەکار دێنێت بێ ئەوەی بزانێت ئەو دەرمانە بە ئەو دەکەوێت بە جەستەی و دەکەوێت بەکاری هێنێ. بەڵێ بەنسبەت دەرمانی خۆی دەرمانی بێ ڕاچێتە لە جیهانە چەند دەرمانێکی دیاریکراون ئازار شکێنەکان پارەستۆل مەجما دەرمانێک وەکوتر ڕێپێدراو نییە بەڵام بەداخەوە لێرە ئەتوانیت هەموو دەرمانێک وەرگریت بەبێ ڕاچێتە بە شێوی قاچاخ جار هەیە بەڵام بە شێوەی ڕەسمی مەمنوع کراوە. هەنێ جار هەیە ماکی دەرمانەکە بێتە هۆی ئەگەری مردنی زیاکات بۆ منە کەسەکە حەبی ئازارشکێن زۆر بەکارێنی بەبێ پرسی دکتۆر تووشی نەزیفی مەعیدەیەکات نەزیفی ڕیخۆڵەیەکات دەبێتە هۆی هۆکاری مردن بەڵام دەرمان ئەم دەرمانێک دەرمانە بەکاربێنێت و بۆ هۆی وەستانی دڵ تەنها لەو کەسانە ڕوئەدات کە کارەبای دڵیان تەواو نییە ئەبینین کەسێک کارەبای دڵی تەواو نییە بەبێ ڕەچەتەی پزیشک هەنێ دەرمان بەکارێنێت بێتە هۆی و هۆکاری وەستانی دڵی بەبێ ئەوی خۆی هەستی پێ بکە لەبەرەوە گرنگە بەتایبەتی ئەو کەسانەی کەوا ئەگەری توشببوونیان هەیە بە نەخۆشەکانی دڵ هیچ دەرمانە بێ پزیشک بەکار نێنن لەبەرەوەی ئێمە شتێکمان هەیە لە دەرمان پێوتێ drug drug interaction تۆ دوو دەرمان بەکارێنی بۆ دوو شتی جیاواز بەکارێت بەڵام لە نێوان خۆیانە کارلێک لە یەکتریەکەن یەکێکیان بێتە هۆی ژەهراوی بوونی دەرمانەکەی تر ئەم مەسەرەی ژەهراوی بوونە ڕاستیەکەی پزیشکەکە بڕیاری لەسەرەدات نە کەسەکە وەڵام من گورچیلەم التهابی هەیە چوم ئەم حەبەم خوارد بەداخە بینیت بەتایبەتی لە بەتەمەنەکان بینین ئەو حەبە بەکارێن بەبێ بەبێ پزیشک بەبێ بزانی کەەوە چۆن ئیشەکە چۆن کاری لەکە ئەبێتە هۆی وەستانی دڵی. دکتۆر هەر لەسەر بابەتی گرفتەکانی دڵ ئەمەوێ باس لە کونبوونی دڵ بکەین بۆ نمونە دەبینین تەمەنێکی کەمی هەیە دووچاری ئەم گرفتە بۆتەوە دەکرێت گرفتێکی ئاوا ببێتە هۆی مردنی لەناکاو؟ بەڵێ ئەمە یەکێک لەو خاڵانەی کە باسمان نەکرد یەکێک لە هۆکارەکانی مردنی کتوپڕ ئەوەیە کە گرفتێکی زکماکی هەیە زکماکی بۆ منە جار هەیە بەشێکی دڵی تەواو گەشەی نەکردو بۆ منە سکۆڵەی ڕاستێتی هەر لە مناڵیەوە بە شەوە تەواوی دروست نەبووە ماسولکەکانی کەمە ئەمە ئەگەری هەیە لە مردنی کوتوپڕ ڕووبات بۆ منە کەسەکە کون لە نێوان بەشەکانی دڵا هەیە لە سەرەتای تەمەنیا نیشانەی بۆ دروست نەکرد بۆ نشین بوون و تەنگە نەفەسی بۆ دروست نەکرد بەڵام بە تێپەڕبوونی کات کونبوونەکەی زیا ئەبێت هەستی پێ نەکرد تا لە کاتێکە ئەبێتە هۆی مردنی کوتوپڕ بەڵام ئاتەن ئەم کەسانەی کە کونبوونی دڵیان هەیە نیشانیان هەیە پێشتر بەڵام خوا لەوانە گوێ پێنێ بۆ منە کە ئەڕۆن تەنگە نەفەسە بن دڵ پەلەپەلبوونێکیان لەگەڵا زووتر هیلاکە بن بەڵام گویان پێنایەوە تاوەکو ئەگاتە حاڵەتێک بێتە هۆی مردنی کوتوپڕ. بەڵێ دکتۆر سوارە عەلی پسپۆری نەخۆشیەکانی هەناوی و دڵ سوپاس بۆ زانیاریەکان سوپاس کە لە بەیانی باش کوردستاندا ئامادە سوپاس بۆ ئامادەبوون دکتۆر. بەڵێ لەگەڵتان بەردەوام دەبین بەڵام لە ئێستادا چانێک وەرەگرین.